یاگرابون لەم زمانی بڵاوبوونەوەی کۆرۆناشدا هەتا ئێستا نابیدێت کە بەغدا و هەولێر لەسەر یەک هێڵبن بۆ تێگەیشتنی سیاسی لەسەر دۆسەکان کە هەیانە. بەڕای جەناب ئەم ناکۆکییانە هەتا کەی بەردەوام دەبن؟ بەڵێ، لە ڕاستیدا کۆمەڵێک ناکۆچی ڕیشەی هەروەها کۆمەڵێک ناکۆچی کاتی لە نێوان هەولێر وەکو پایتەختی هەرێمی کوردستان هەروەها بەغداد پایتەختی عێراق هەن. ناکۆچی لە مێژینەکان پەیوەندیان بە پشوناسی کێشەی کوردەوە هەیە لە عێراقدا، دواتری کێشەی کورد لە ناوچەکەدا. هەروەها ناوکۆچیە کاتەکانیش پەیوەندیان بە ڕێخستنی داهاتەکان و جۆرێک لە دەسەڵاتە فیدراڵیەکان لە نێوان بەغداد و هەولێر. لە ڕاستیدا لە دیدی ئێمەوە یەکێتی و پارتی و هەروەها دەسەڵات و حکوومەتەکەیان لە بەڕێوەبردنی ململانەکانی نێوان هەولێر و بەغداد و چارەسەرکردنی هەم کێشە و دۆسیە لە مێژینەکانی گەلی کورد لە عێراقدا، هەروەها هەم دۆسیە کاتەکانی لە چەشنی بەڕێوەبردنی حکومەتی هەرێم و بابەتی پێشخستنی و گوزەرانی خەڵک و بابەتی موچە و داهات نیشتیمانیەکان شکستیان خواردووە. و تا ئەو کات یەکێتی و پارتی ئەم دەسەڵاتە لە هەرێمی کوردستان بەڕێوەبردن ئەم چەشانە بەردەوام دەبن لە دیدی ئێمەوە، بۆیە لە دیدی ئێمەوە چارەسەر کۆتاییهێنانە بە دەسەڵات و حکوومەتەکەی پارتی و یەکێتی. باشە کاک ڕابوون، بەڕای جەنابت ئێستا لەم سەرۆختی قەیرانەی کۆرۆنادا هیچ خواستێک بەدیە کرێ لە بەغدا یا لە هەولێر بۆ چارەسەرکردنێکی ڕاستەقینەی ئەم ناکۆکی کێشانە؟ تەمان هەر بۆ زانیاریتان لە دیدی ئێمەوە لە بەرامبەر هەولێردا لە بەغدادیش دەسەڵاتی سیاسی شکستی خواردووە لە دوای ڕوخاندن و کەوتنی ڕژەمەکەی سەددام حوسێن کۆمەڵی خەڵکی نامەدەنی و نادەوڵەتی، واتە بە قەڵکی بەڕێوەبردنی دەوڵەت و مؤسساتی نیشتیمانی و دەوڵەت نایان دەستیان بەسەر دەسەڵات داگرتووە کۆمەڵی عەقڵی میلیشیایی و مەذهبی خێڵەکی لەوێش وەکو هەولێر. بەڵام ئێمە لە هەولێرەوە وەک نوێنەری هەرێمی کوردستان و وەک نوێنەری گەلی کوردستان قسە دەکەین کە خۆمان هەم بە بەرپرسیار لە دۆسیەکانی گەلی کورد و هەم وەکو بەڕێوەبردنی کێشەکانی گەلی کوردستان لە بەرامبەر بەغداد دەبینین. پێمان وایە ئێمە لەم گۆشەنیگایەوە کە پێمان وایە یەکێتی و پارتی توانای بەڕێوەبردنی کێشەکانی گەلی کوردستانیان لە بەرامبەر بەغداد لەدەستداوە، و هەروەها لە بەغدادیش حکوومەت و دامەزرانی مۆسسات نیشتیمانی دەوڵەتی مۆدێرن و هاوچەرخ لە بەغداد لە دوای کەوتنی ڕژێمە دیکتاتۆریەکەی سەددام حوسێن شکستی خواردووە. بۆیە دیدێکی ڕاستەقینە بۆ چارەسەر لە نێوان لە ناو ناوەندەکانی دەسەڵات و نفوذەوە هەم لە بەغداد و هەم لە هەرێمەوە بۆ چارەسەرێکی نیشتیمانی دوورمەودان لەگەڕی نییە لە ئێستادا. باشە کاک ڕابوون، ئەمە ڕەوشی هەولێر و ئەمە ڕەوشی بەغدا وەکو جەنابدا ئاماژەی پێ دەکەی، لێرەدا چارەسەر چییە؟ چارەسەر هەم لە هەولێر کۆتاییهێنانە بە دەسەڵات و حکوومەتە 29 ساڵیەکەی پارتی و یەکێتی، هەم لە بەغدادیش کۆتاییهێنانە بە دەسەڵاتی ئەو ستاف و ئەو کلاسە سیاسی کە ئێستا لە بەغداد دەستیان بەسەر دەسەڵات داگرتووە، چونکە هەم ئەوانی لە بەغداد دەسەڵات بەڕێوە دەبن بکردەوە، هەم ئەوانی لە هەولێرش کە خۆی لە قیادە و سەرکردایەتیەکی بچووکی بازنەیی ناو یەکێتی و پارتیدا دەبینێتەوە، هیچ ئەجەندا و ڕوئیایەکی نیشتیمانیان نییە بۆ ئایندەی ئەم گەلە. خۆیان دەوڵەت و دامەزراکانی دەوڵەت و ئەم عێراق و کوردستانە وەک چەلگەی غەنیمەت و بەڕێوەبردنی نەوت و دەوڵەمەندکردنی خۆیان و خێزانەکانیان دەبینەوە، وا سەیری دەوڵەت و دامەزراکانی دەکەن. بۆیە تا ئەم کاست و ئەم کلاس و ئەم جەماعەتە مێنتاڵ قاچاقچییە لە دەسەڵات دابن هەم لە هەولێر و هەم لە بەغداد، چارەسەر بۆ کێشەکان لە ئاسۆدا دەرناکەون. بۆیە چارەسەر کۆتاییهێنانە بە دەسەڵاتی هەردوو گرووپەکە، هەم لە هەولێر و هەولێر بەسمان دەسەڵاتەکەی پارتی و یەکێتیە، هەم لە بەغداد ئەو جەماعەتەی کە ئێستا دەسەڵات بەڕێوە دەبن. باشە کاک ڕابوون، یانی متمانە چی ئەگەر ئەم دەسەڵاتانەش گواڕان ئەم ڕەوشار وەکو خۆی نەمێنێتەوە؟ متمانە هۆشیاریەکی باڵای سیاسی لەبەر لە کوردستان و قسە بکەین گەلی کوردستانە، بۆ عێراقیش گەلی عێراق هەمووی بەیەکەوە. دەبێت جارێکی تر گەلی ئێمە ڕێ نەدەن کۆمەڵە خەڵکی قاچاقچی و چێوی دەست بەسەر دەسەڵاتدا بگرن و دامەزگە نیشتیمانیەکان وەکو میراتی بنەماڵەکانیان سەیر بکەن. من پێم وایە گەلێکی هۆشیار ئێستا تۆ لە ئەمریکاوە قسە دەکەی و من لە هەولێرەوە، تۆ دەزانی خەڵکی ئەمریکا ڕێ نادەن خەڵکێک کە دەسەڵات بگرن دەست دامەزگا نیشتیمانیەکانی ئەمریکا وەکو میراتی بنەماڵەکانیان سەیر بکەن. بەڵام هەمومان دەزانین لە هەولێر کە ئێستا من قسە دەکەم لە کوردستانی عێراق سلێمانیشەوە، تەبعاً واتە بەو جەماعەتەشەوە کە سلێمانی بەڕێوە دەبن، دامەزگاکانی دەوڵەت و حکومڕانی وەک میراتی بنەماڵە حکومڕانەکان سەیر دەکەن. دەبێت ئێمە هۆشیارییەکی سیاسی لە کوردستان پەرە پێ بدەین کە بیر لە بوارێک کاتەوە کە پێی دەڵێن بواری گشتی، واتە دامەزگاکانی دەوڵەت وەکو بواری گشتی و مڵکی گشتی سەیر بکەن. ڕێ نەدا هیچ کەسێک استقلالیان بکاس و ئیستیفادەیان لێ بکا و بۆ بەرژەوەندی کۆمەڵێک ئائیلەی حکومڕانە دەستڕۆشتی بەکاریان بهێنێت، کە ئەمە لە ڕەوزەیەکەوە دەیگرێتەوە تا حزبێک و تا حکومڕانی لە ئەنجومەنی نیشتیمانی پەرلەمان و ئەنجومەنی وەزیران. هەموو ئەمانە دامەزگای نیشتیمانین. دەبێت هۆشیاری باڵای سیاسی ئێمە ڕێ نەدا جارێکی تر خەڵکێک بێن
حزب ومؤسسات اجتماعية ودامزقاي دولات وحكمراني وكميراتي بنما الله كان سير بكان كان رابون سباس دكم وأم أمدي معنا كورتا زور سباس بو إيوش سرقوتو بنا.